دەبێت ڕێگایەکی دوور بەرە و لووتکەی شاخێکی بڵند لە بناری چیای سورێن ببڕین تا دەگەینە گوندی بانی بنۆک. کاتیمێکی کۆماری ئیسلامی ئێران ماوەی 3 ڕۆژە سەرقاڵی گەڕانن بە شوێن ڕوفاتی سەربازانی شەڕی 8 ساڵەی ئێران عێراق. بۆ ئەوە هاتوون کە ئاسەواری ئەو جەنازانە کۆکەنۆ و بیبنەوە بۆ ئێران، ئەمە شەڕێکە تێڕژانی تیاکراوە کە کاتی خۆی ئێران ئەم شوێنەی گرتووە و حکومەتی ئێراق لێی سەندۆتەوە. ئەمجا وەکو ئاگادارکردنیش ئێمە وەکو من وەکو ئەنجومەن ئاگاداریان کردم، وتیان شتێکی وایە منیش جەنابی مدیرناحی خۆرماڵم ئاگادار کرد. خۆی کە پێشمەگە بن ئەم دێە کاتی خۆی جێشی عێراقی تیا بوو، فەوجێکی بە قووەتی تیا بوو. ئەم فەوجە ئێمە وەکو کاتە قیادە موەقەت بووین لێوەدا بەزی لە سورێنەوە. ئەم ماسکەرە جیرا تقریبن 24 سەعات جیرا چەکدار و عسکەری ئەم ماسکەرە گەیشتە شانێری. هاچەندە تا ئێستا کاتی مانەوەی تیمەکە دیاری نەکراوە، بەڵام لە کاتی کارکردنی کە هێنێن لە گوندەکە ئێرانیەکان پێداویستی و ئامێری زیاتریان دەهێنا بۆ کارکردن. لە پاش 3 ڕۆژ کارکردنیش تەنها تەرمی یەک سەرباز دۆزراوەتەوە. ئێستا و تیمە ئێرانی کە هاتووە پێشتریش هاتوون سەدانی سنوورەکەی ئێمەیان کردووە چەند شوێنێ گەڕاون لەسەر ئەو زانیاری خۆیان هەیانە، ئێمەیان ئاگادار کردوێتەوەکەوە بەنیازن وەکو تیم بێن سەردانی و شوێنانە بکەن بۆ هەڵگرتنەوەی ڕفادیا ئێسکوبرووسی سەربازەکانی لەسەر جەنازەیەکیان دۆزیوەتەوە یەک دوو قرس و مەعلوماتی تریان دۆزیوەت. بە پێی سەرچاوەکان 5 ملیۆن ئێرانی لە جەنگی 8 ساڵەی عێراق و ئێران بەشداریان کردووە و لەو ڕێژەی 190 هەزاریان کوژراون و 672 هەزاریش بریندار بوون. بەڵام ئامارێکی دروست لەبەردەست نییە کە لە ساڵانی ڕابردوو چەند تەرمی سەربازانی ئێرانی لە ناوچەکانی هەڵەبجە و 350 دۆزرابێتەوە، کە ناوچەکە مەیدانێکی گەرمی جەنگی 8 ساڵە بووە. ئەبوبەکر حسێن، KNN، گوندی بانی بنۆک لە سنووری ناحیەی خورماڵ.